قسەیەکی جوانی هەیە لە دەنگی دووەڵە دوورەوە خۆشە یعنی لە دوورەوە کە گوێت لە تەپڵێکە بێ ئەمە جاران وا بووە بە دەنگی ئەو تەپڵەوە ڕۆشتوونە ئاوازەکەیان بەلاوە خۆش بووە بەڵام کە نزیک بوونەتەوە سەرەگەن ئەمە کابرایەکە لە تەنەکادا نە کابراکە کابرایەکی قۆزە نە تەنەکەکەش تەنەکەیەکی یعنی ڕێک و پێکەکە یعنی هی ئەوە بێ تەپڵی پێ لە دەی ئەو ئەوروپایش من وازانم هەروە بێ لە دوورەوە ئاواز و دیمەنی جوانی هەیە کە ئەڕۆی سەیرەکەی ژیان لەوێ زۆر زۆر قورسە من ئەزانم جەنابت لە کوردستان ڕۆژی سەد هەزاریان بدایە پێت قاپت ناشۆری لە حەما لە مەڵعەم لەو قەنەعاتیام ئیشی قاپشۆرینت نەکردایە بەڵام ئیسا کە گەیشتیتە ئەو وڵاتە تووشی واقیع بوویتە مەجبوری ئەوە بکەیت لە کوردستانە ئێستا ئەوەی کەوا ئیشی خەسلەکە عەرەبە کاکەگیان سووری و عەرەب و ئەمانەیە بەشێکی کوردی خۆمانی تیایی تر ئەویش زۆر زۆر ناچارە ئەگینە هەموو خەڵکێک نایکە بەڵام خەڵک ڕوا لە ئەوروپا بەتایبەت لە بەریتانیا بەسەر بەرزانە ئیکات باشە جا ئەوە نەخۆش ئەڵێ چی وەڵا الحەمدوللا خاوەن بزنزی خۆمم ئیتر ماڵەوە چوزانن باوکێ بە تەمەنی هەیە چوزانێ بزنس چییە وازانیە بزنس نینە ئیشی تکتی تەیارە بڕینە یان سکرتێریا لە هین لە شەریکەی هین لە شەریکەی میترۆ چوزانی یعنی غەسل شو یعنی غەسل ئیشی غەسلە سەیارە شۆرینە ئایمە بەسم چییە لەم وڵاتە زۆر لەو ئیشانە هەیە بەڵام کوردی خۆمان نایکا گەنج نایکا بەس کاتێککە ئەڕۆنە ئەو وڵاتە ئەزانن ئەو وڵاتە لە سیمایە جوانە بەڵام مەعیشەتیایە زۆر زۆر گرانە زۆر زۆر لەم وڵاتە ئێمە ئێستا ژن چۆخاو ئاغایە بۆ خۆی لە ماڵەوە بتوێنێتی چۆخاو ئاغایە قاچی ناوەتە سەر قاچەوە پیاوەکە بووە بە حەماڵی بووە بە کرێکاری ئیتر ئەم پیاوە حەچیە بێ بێبی کە قوڕگی ماڵۆم ناڵەوە ژنەکە خۆی ئیشی و کار ناکەم من باسی زۆری ناکەم بەتایبەت ئەو خانمانی کەوا لە ماڵەوە دایکی ماڵەوەن پەروەردەکارن لە ماڵەوە خزمەتی ماڵۆم ناڵ ئەکەن بەڵام لە ئەوروپا وا نییە لە ئەوروپا ژیان لەوێ 50-50 خۆتان زۆر بەباشی ئەو ئەزان شتەکە چۆنە ژن ئەگەر ئیش نەکا پیاو مەجبور نییە خزمەتی ژن بکات پیاویش ئەگەر ئیش نەکا ژن مەجبور نییە خزمەتی پیاو بکات رەحمەت یان بەتایبەتی ڕحم و بەزەینی لە وڵاتە بەتایبەتی کوردی خۆمە نانە ئەزانم براشینەکەم بابەتی کۆمەڵایەتی بوون لەوێنە بابەتێکە یعنی ڕەچاو نەکراوە چی ئیهتیمامێکی پێنەدراوە و وایان خەڵکیان وا مەشغوڵ کردووە بە دنیا و بەڕاکردن بە دوای پارەوە ئەسڵەن خەڵک فریای برای خۆی نەکەوێت بەتاکید وەڵای مامەسا من بۆیە قاپشۆریم هەڵبژار عەفو قسەر دەکەی من ئیشیان بۆ دۆزیمەتەوە ناڵێم ئیشی تێدا نییە بەڵام بۆ خوایە گەوری حەرامە ناتوانم بیکەم ئێستەکانە من بە دوای حەرام بکەومە یەکە گەورە بم ژن بێنم لەبێ ماڵم داڵەکەم چۆن دەرچێ ئەی ماشەڵڵاو لێبێ قوربان ئەو ڕوحە پاکەو بم باشە خۆزگە هەموو گەنجێک لە بریتانیا لە دەرەوەی وڵات ئاواوەکو ئەم گەنجە پاک داوێنە یعنی حەڵاڵ خۆرە بیری بکردایەتەوە منش ئەزانم خەڵکێکی ئێستا لە ئەوروپا بەتایبەت لە بریتانیا بۆم باسەکەن خەریکی جگەرەیە کە کارێکی حەرامە خەریکی ڤەیپە خەریکی کۆمەڵیە یعنی تەنانەت من باسیان کردووە خەڵکێک لە سوید و لە ئەو شوێنانە بۆیان باس کردوومە مەطعەمی دانەوە مەطعەمی بەرازی داناوە لە کاتێکا خۆی بە موسڵمانە زانی وەلعیاذ بیللە